ئەوەی کە لە عراقدا بڕیاری هەڵبژاردنی پێشوەختە دراوە بەڵام لە ئێستادا دەنگۆی دواخستنی هەڵبژاردنی پێشوەختە بۆ تا پرسێکی جددی و لەگەڵ ئەوەدا پاساوی یاسایی بۆ دەهێنرێتەوە و پاساوی یاسایی بۆ دادەڕێژێتەوە ئامانجی دیکەش لە پشت ئەم بابەتەوەیە کە تەنها بریتە لە بەرژەوەندی هێزە سیاسیەکان بە پێوەی لە شەقامی عراقی باز دەکرێت هەڵبژاردنی پێشوەختە دوا دەخرێت بۆ تشرینی دووەمی ساڵی 2020 گواتە چوار مانگ دوا دەخرێت ئەمە پرسیارە زیدیەکە ئەوەیە ئایا ئەمە لە بەرژەوەندی خەڵکی عراقا یاخود نا هەڵبژاردنی پێشوەختە بۆ هێنانە دی و زەمینەسازی و بۆ گۆڕانکاریەکی کاتیش بێت لە عراقدا و هەرچەندە بەشێک بوو پەیوەندی بە داخوازی خۆپیشاندەرانەوە هەبوو بەڵام ئایا دواخستنەکەی مەترسی دروست ئەکا یا دروستی ناکات لە تەوەری دۆمدا لەگەڵ بەڕێز هەروان تاهیر گۆمەشینی مافناسکا لە هەولێر و لەگەڵمدایە شرۆڤێن بابەتە دەکەین بەڕێز سەروان ئێوارەت باش بە گوێرەی خوێندنەوەتان موبارەدۆخی سیاسی عراق ئێوە پێتان وایە هەڵبژاردنی پێشوەختە دوا بخرێت ئێوارەی بەڕێز باش کاگ یوسف ئێوارەی بینێرانی بەڕێزی کەناڵی گەلی کوردستان باش سڵاو و ڕێز و خۆشەویستیم بۆ ئێوە و بۆ بینێرە بەڕێزەکانتان سەرەتا من دەبێتەوە دەست پێ بکەم هیچێک لە هەرە چەمکە دیارەکانی دیموکراسیەت و دنیای دیموکراسیەت بێگومان هەڵبژاردنە هەڵبژاردن لە کاتی خۆیدا هەڵبژاردن بە پێ و دانگ و ڕێساوی یاساکانی خۆی دەکرێ بڵێن هەڵبژاردن هیچێک لە شارەکانی دیموکراسیەت بارودۆخی عێراق ئەگەر لە بەرچاو بگرین بەگشتی و حکوومەتی کازمی بە تایبەت کازمی کاتێک دێتە سەر کورسی دەسەڵاتی سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران لە چەند مانجێک دوای خۆپیشاندانە سەر تاسەریەکەی بەغدا و بەشێکی زۆری شار و شارۆچکەکانی عێراق یان ئەگەر بڵێن بەشێکی زۆری وڵاتی گرتەوە کاتێک کە هات ئەم بووە جێنشینی یا باڵێم لە دوای حکوومەتەکەی عادل عەبدولمەهدی هات کە لە ژێر فشاری خۆپیشانداران و لە ژێر فشاری داواکاری جەماوەر دەستی لە کار چێشاوە وای لێکرا کە کورسی دەسەڵاتی سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران بەجێ بێڵێ و کازمی دەبێتە شوێنگرەوەی لەگەڵ دەستپێکی سەرەتاکانی کازمی لە کورسی دەسەڵاتی ئەنجومەنی وەزیران وەکو وعدێک وەکو بڕیارێک وەکو با بڵێم مژدەیەک بۆ خەڵکی عێراکاتێک کە و دێکورسی دەسەڵات وەردەگرێ بڕیاری هەڵبژاردنی پێشوەخت دەدا بەڵام هەڵبژاردنی پێشوەخت بۆ لەبەر چی لە قازانجی کێ و لە زەرری چێ ئێمە خۆمان دەزانین تەرحیبێکی زۆر یا با بڵێم پێشوازیەکی زۆری جەماوەری لێکرا بەڵام ڕەنگە لەلایەن بەشێک لە حیزبەکانی بەشدار و غەیرە بەشداری حکوومەتی عێراقیش بەو شێوازە جەماوەریە تەرحیبی نەکرا یا پێشوازی لێ نەکرا بەڵام لەلایەن جەماوەر و خەڵکی عێراق و پێشوازی باشی لێکرا والێک درایەوە کە ئەمە وەفایەکە بۆ ئەو قوربانیانەی خۆپیشاندانەکانی تشرین کە خەڵکێکی زۆر تیاچوو لە نێوان هێزە ئەمنیەکان و خەڵکی خۆپیشاندەر و ئەگەر بکرێ ناوێک لێ بنێن وەکو ڕاپەڕی و بە جۆرەك لە جۆرەکان بۆیە کازمی کە وعدێکی لەو بابەتە دەداوە بە وعدەش دێتە سەر کورسی دەسەڵات بەڕای من ستەمە هەرچەندە بارودۆخی عێراق ئەوە هەڵدەگرێ کە وعدێک جێبەجێ نەکرێ و هەڵبژاردنێک لە کاتی خۆیدا نەکرێ ئەوە تا دەیان و سەدان حاڵەتی ئەوها دەبینین کە لە کاتی خۆی جێبەجێ ناکرێ و نادرێ و ناکرێ و ناشێ و نابێ بەڵام بۆ کازمی احراجێکی زۆر زۆری تێدا دەبێت ئەگەر بێت و هەڵبژاردن پاش بخرێ یا دوا بخرێ لەبەرەوەی ئەم خۆی ئەساسن کە هاتۆتە سەر کورسی دەسەڵات بەو وعدە هاتووە یا بەو باڵێنە هاتووە بەو مژدەیە هاتووە کە هەڵبژاردنی پێشوەخت دەکات هەڵبژاردنی پێشوەختیش ئەگەر بین باسی بکەین بۆ ئەساسن بۆ ئەوەیە کە ئەو جارە بە حسابی خەڵکی عێراقی و بە حسابی پارتە بەشداربووەکانی ناو پەرلەمانیش و بە حسابی هێزی معارەزە و ئۆپۆزیسیۆنیش کە وەجهی تازە و خەڵکی تازە بە تایبەت خەڵکی گەنج بێتە پێشەوە کە ئەوجارە نوێنەرایەتی ڕاستەقینەی شەقامی عێراقی بکرێ و بکەن ئەوجارە کاتێک خەڵکیێراقی کە نوێنەری ڕاستە و خۆ و ڕاستەق چاوەڕوان دەکرێت کە هەڵبژاردنی پێشوەختە دوا بخرێت
من بدوری دبینم لبر اوی کازمی وعدی داوا و زور لسر ام وکو کز وکو کسایتی بر پرسی یکمی عراق و وکو هزی سیاسی زوری لسر دکوه و او داخوازی چی جماوریه استمه پر جوی خسنی او حلب جاردنه ولکاتیک موافقی پرلمانی پیور جیرایا و کمیسیونی بالای سر بخوی حلب جاردنکانی عراق رزامندی لسر داوا و تحديدي موعد كراوك لا ششي مانك هلب جاردن بكري لصالي آيندا بويا بدوري دبينم بلان دي سانك دوباري دكموا لزروفي عراقي ولباردوخي عراقي خود تزاني كا هموش تقواردا چوكا تداخلاتي ازنبيتي دايا چوكا بابلم زمامي امور صد در صد بدس خودي عراقي كان ونية بداخوا بلان دكري دوا بخري بلان دواخستني هلب جاردني عراق من با کاریچی باشی نبینم پیم وای اگر بکره و تا دکره کازمی هاولی جدی داده بایی که لکات و ساعتی خوی دا حلب جارنی پیش وقت بکا و انجامی بده بله اگر حلب جارنی پیش وقت دعا بخری مترسی که ایلی شوی عدره که بله البته دعا خستنی حلب جارنی پیش وقت یکسانه با گرانوی خوب پشندران و سرشقام یکسانه با پشیوی دروز بونه و لشقام عراقی یکسانه با درش کردنوی ماوی پرلمان اگر چی پرلمان که دلین پیش وقت واته خودی پرلمان که وقتی ماوه بلام لذهن و زاکری خلچی عراقی لگل دست پیچی حلب جرنی پیش وقت کتایی موسیمی پرلمان و اوانه که استاک کن و نرایتی خلق دکن بای پیش بینی پشیوی چی زیادتر و آلوزی چی زیادتر و زورتر لناو عراق و لناو پرلمانی عراق و لنوانی احزابی شیعه و سنی و تناند غیر عربی کانیش داده کره و پیم وای و کاری چی آسان نبه برگرتن یعن کرداری خلق کاری چی قرز ده بی و پرچکرداری حکومتی جرنگ قرزتر بی و پشیوی چی سیاسی و سربازی و امنی البته اگر اوان دروز بو پشیوی چی دیکی کمالاتی و عبوریش دیسانه دیتا پیشوا باید تا بکره هولو همتکان با اوانا کلکاتی خوی ده حلب جاردن انجام بدره بله بلام کمال پاساو های بر سروان کوا دکا حلب جاردنی پیش وقت دعا بخری لوانا باردوخی تندرستی و کورونا روها رکوتن لسر یاساکا لهموشی گرنگتر لانی دارایی دابین کردن با حلب جاردنکا پیدوانی هم پاساوانا لانجام دا سرکوتوبن و حلب جاردنکا دعا بخن اما بسی حالتا گرنگکان من کرد و بسی حالتا سرچکان من کرد اگر بین لوانه ورد ببینه و بچینه نو جزئیاتی مثلا که بله هاورای جنبتم او هکاری که هکارانی که برزد بس کرد همیان هکاران لبردم تأجیل کردن یا دواخستن یا تریوسیک وستانیک حال وسته کردنیک بکرده بلام لیستاوه بو اوکات بو منگی ششی سالی دهاتو آسایی او عریشانه تردیک با حل بگیند رند بون مونه مسئله عبوری رنگ لگل دز نشان کردنی یا بابلم بریاری میزانی و بودجه عراقی که قصه که زیادتر او حال دگره که با زیادتر لساله که رنگ عریشه دارایی بتوانن بگن حل و کل علاج کو چاره سری. لولا مسئله کرونا اما نقل عراق تنها لهرم کردستانی شو لولاتانی دنیاش و ورده ورده خلق لگل ویروسی کرونا راده چکه همو توجه کنی دنیا جوانه که ویروسی کرونا کوتاینه باید به خلق دست و پنجه لگلی نرم که و لگلی بجه و معایشه بکه رنگ اگر اوهانکه نست توانی جیان را بگرین و بردوان بین لو حالتا حالتی دیکی اتفاق لسر پروژه ساکه یا بغلم لسر شوازی چونیتی شوازو حلب جاردنی انتخاباتکه من پیم وای اوه لنیوان احزابی مؤید و درش دیسانه که کتمان لبردم بوی بگنه نتیجه مالا موانی که لسرطا و باسمان کردن مترسیه که لسر همو حزب سیاسیه کانه نک بطنها لسر خودی کازمی بویا اوان اگر بیانوی رگری لحالتونی چی دی که ولا شقامی عراقی ولا
جیلی تازه هەڵچووت که ئێمە دەبێ ئەوەش لەبیر نەکەین و لە بەرچاومان بێ ئەوەی که پێی دەگوترێت نیو جنریشن یان جیل صاعد ئەوانەی که تازە پێدەگەن تۆ جیلێکی خوێنگەرمی تووڕێ لە دەسەڵات زۆر بە ئاسانی دەکرێ و مەیلی بەلای لایەنی ئۆپۆزسیۆن و بەرهەڵستیکار هەیە بە تایبەت تاریخ و تەجروبەی لەو بابەتە هەیە لە عێراقدا کە لەسەر مەسەلەی خۆپیشاندان چەند خەڵک تیاچوو و چەند چۆن حکوم کابینەی پێشووتر ناچاری دەستەکار کێشانەوە کرا کاتنی کازمی لێکەوتەوە بۆی هەموو حاڵتانە کە باس کرد بەڕێزت دەکرێت لە ئێستاوە بۆ کاتی هەڵبژاردن ئەگەر ئاری شەش بن چارەسەر بکرێ بەڵام مەترسیەکانی پشتی ئەوانە بەڕای من گرنگتر و زیاتر و زۆرترن مەترسیەکانی پشتی ئەوانە چین؟ مەترسیەکانی پشتی ئەوانە تەداخولاتی ئەجنەبیە مەترسیەکانی پشتی ئەوانە بەردەوام و دووبارە بوونەوەی ئەو وجوهانەیە کە لە دوای ڕوخانی ڕژێمی پێشووەوە تۆ ئەندامی پەرلەمانت هەیە نوێنەری خەڵک نییە لە ڕاستیدا نوێنەری پارتێکی سیاسیە و دەسەڵاتدارت هەیە لە هەموو پۆستە باڵاکان لە هەموو جومگەکانی دەسەڵات کە ڕەنگە لە دوای ڕوخانی ڕژێمەوە لە 2003 تا ئەوڕۆ هەر ئەم دەسەڵاتدارە و بەرپرسە و لەسەر شاشەکانە و محەلیلی سیاسیە و سەربازیە و ئابوورییە بەڕاستی خەڵکی عێراقیش لەگەڵ ئەو دەم و چاوانە هیلاک بوو ماندوو بوو بۆیە دەکرێ ئەگەر لەگەڵ هەڵبژاردنی پێشوەخت معالەجەی ئەو حاڵەتە نەکرێ یا گۆڕینی ئەو وەجهانە بە کۆمەڵێک لە دەم و چاوی تازە و خەڵکی گەنج و جیلی تازە نەکرێ ڕەنگە ئاریشەکان لە عێراق زیاتر و زۆرتر دەبن تەنانەت من پێم وایە بەش بە حاڵی خۆم ئاسایشی کۆمەڵایەتی لە عێراق بۆ خۆی لە ئاسایشی باش نییە بەڵام هێندەی دیکە دەکەوێتە ژێر هەرەشە و مەترسیەوە بەڵێ بەرە سەروان هەندێک هێزی سیاسی پێیان وایە ئەو میکانیزمە نوێی کە پێشنیاز کراوە بۆ هەڵبژاردن کە لەسەر بنەمای ئەوەیە کە پارێزگاکانش بکرێنە چەند بازنەیەکی دەنگدان هەندێک لە حزبە سیاسیەکان بە ئاشکرانە بەڵکو بە نهێنی پێیان وایە کە ئەو پێک و مەکانەتی کە هەیەنە لەدەستی دەدەن پرسیارەکە ئەوەیە هێزە سیاسیەکان دەتوانن ڕێگر بن لە ئەنجامدانی هەڵبژاردنی پێشوەختە و دوای بخەن بێگومان هێزە سیاسیەکانن پێکهاتە و نەسیج و تەرکیبەی حکوومەتی ئێستای عێراقی و بە نوێنەرایەتی خەڵکی شەوە بۆیە دەکرێ و دەتواندرێ دەوریان هەبێ جا دەوری پۆزەتیڤ و دەوری نێگەتیڤیان هەبێ لەو حاڵەتە دەورەکانیان ئەرێنیە یان نەرێنیە بەڵام من پێم وانییە چەند پارتێکی دیاریکراو بێن ڕێگا لەبەردەم شەپۆڵی گشتی تەوەجوهی سیاسی یان ڕسمی سیاسی یا خەریتی سیاسی لە عێراقدا بگرن چکە پێم وایە بەشێکی زۆری پرۆسی سیاسی لە عێراق وڵاتانی زلهێزی دنیا ئەوروپا و ئەمریکا بەڕێوەی دەبن ئێمە بیرمانە چ سەردانی کازمی بۆ ئەمریکا و دیداری لەگەڵ دۆنالد ترامپ لەو کۆتاییانەی مانگی ڕابردوودا ئەمە بەشێک لە تەوەرەکانی کازمی پێدەچێت مەسەلەی ئینتخابات بووبێت تەنانەت هاتنی کازمی بۆ هەرێمی کوردستان و سەردانی پارێزگاکان و دیداری لەگەڵ بەرپرسانی هەرێمی کوردستان بەغێر مباشر لەگەڵ خەڵکی عامی کوردستانیش بەشێکی ئەگەر جانیبی پێکهاتن و ڕێککەوتنی نێوان هەرێم و بەغدا بێ بەڵام بەشەکەی دیکەی دەکرێ بڵێن باسکردێکی غێر مباشر بێ لەسەر مەسەلەی پەرلەمان و هەڵبژاردن و خۆ ئامادەکردن بۆ یە وەک بەڕێزت باسە کرد ئەو پارت و لایەنانەی حەجمیان چەندە و چۆنن و پێگەیان چییە و چۆنە و چەندە من پێم وایە دەوریان دەبێ بەڵام دەورەکەیان ڕەنگە بتوانن عرقەلەیەک یا تەعتیلێک لەسەر ڕێگاکە دروست بکەن بەڵام من پێم وانییە بتوانن لەبەردەم ڕەوتی گۆڕینی ڕەوڕەوەی سیاسی و ئیدارە لە عێراقدا بگرن ئەگەر دەوریشان هەبێ یا دەورەکەیان نەگەتیڤ و خراپیش بێ
رنگە بۆ کاتی دیاریکراو بێ بەڵام تەویل المەدا نابێ. بەڵێ، با پرسیارەکە بۆ کورد بێت، یعنی دواخستن بۆ کورد باشە یاخود ئەنجامدانی هەڵبژاردن لە کاتی خۆیدا بۆ کورد باشە؟ من پێم وایە ئەنجامدانی هەڵبژاردن بۆ کورد نابێتە هۆکارێکی خراپ ئەگەر شێوازی هەڵبژاردنەکە لەو شێوەیە یا لەو نەمەتەیە لەو جۆرە بێ کە ئێمە لەگەڵ ژمارەی دانیشتوان و ئاستی بەشداری خەڵکی خۆمان یەک بگرێتەوە. بۆ نمونە ئەگەر چەند پارێزگایەک بازنەک بێ یا پارێزگایەک بازنەیەک بێ لێرەدا ئێمە دەبێ حسابی ژمارە و ڕێژەی دانیشتوانی خەڵکی بۆ ناوچە کوردستانەکانی دەرەوەی هەرێمی شەماشتا بە پێی ئەمەلیە شیکاریەکە بیرکاریەکە بۆ ناوچە کوردستانەکانی دەرەوەی هەرێمی کوردستان بێگومان ئێمە لەگەڵ ئەوەین یا پێشبینی ئەوە دەکەین یا چاوەڕوانی ئەوە دەکەین لە نێوان هەرێمی کوردستان و حکوومەتی عێراقی بە مەسەلەی بودجە و نەوت و موچەشەوە تا دەگەین ئەو کات ئێمە بتوانین بەشێک لە ئاریشەکانمان چارە بکەین. وەک بەڕێستان دەزان ئێستا لە نێوان هێزی پێشمەرگەی کوردستان و وەزارەتی پێشمەرگەی خۆمان لەگەڵ حکوومەتی عێراقی وەزارەتی دیفاع لەگەڵ هێزە چەکدارەکانی عێراقی ئێمە لە گفتوگۆ داین بۆ ئەوەی کە بتوانین هیچ نەبێ مەسەلەن خاڵێکی هاوبەش یان با بڵێم ژوورێکی ئۆپەراسیۆن و ئەمەلیات دروست بکرێت لەو نێواندا و لەسەر مەسەلە کوردستانیەکان ئارایی جیاجیا هەیە. ئایا ئەو مەسەلە کوردستانیەکانی ژێردەستی ئێستای حکوومەتی عێراقی جارێکی ئێمە دەتوانین بیانگەڕێنینەوە ژێر ئیدارەی هەرێمی کوردستان و دەسەڵات یا بە نیوەیی یاوەکو خۆی یان باشتر لە جارانی یا خراپتر ئەوە کۆمەڵێک ڕای لەسرە. بەڵام من پێم وایە هەموو هەڵبژاردنێک لە هەڵبژاردنەکانی حکوومەتی عێراقی یا داخلی هەرێمی کوردستان بە مەرجی پاک و بێگەردی هەڵبژاردن بە مەرجی بەشداری کارای خەڵکی کوردستان من بە زەرەری نابینم بۆ خەڵکی کوردستان. بەڕێز سەروان تاهیر گۆمەشینی مافنا سپاس کە لە تەوەری دۆمی گەرماوگەرم لەگەڵماندا بووی. ئێوەش خواتان لەگەڵ.